باسەواکی لێستا دەبەشێک لە وڵاتانی جیهان سوود لە وزەی خۆر و باوەڕدەگرن بۆ بەرهەمهێنان و دابینکردنی وزەی کاربا کامش لە ڕووی ژینگەی و ئابوریەوە بێگومان سوودی دەبێت. لە هەرێمی کوردستانیشدا هەندێک کات هەوڵ دراو بۆ سوودوەرگرتن لە وزە نوێبووەکان بۆ بەرهەمهێنانی کاربا. وەی بزانین وزە نوێبووەکان چین ئێمە میوانێکمان هەیە و هەروەها بۆ یلی بپرسین کە هەوڵەکان بەکوێ گەیشتن بۆ بەکارهێنانی وزەی خۆر یاخود وزە نوێبووەکان بۆ بەرهەمهێنانی وزەی کاربا و زۆر بابەتی دیکە لە هەرێمی کوردستان. ئێمە میوانێکمان هەیە لە ستۆدیۆ شادمان شوکری سەعید، ئەندازیار لە بەشی وزە نوێبووەکان لە بەڕێوەبەرەتی گشتی کاربای سلێمانی. ڕاستەوخۆ لەگەڵمانە کاک شادمان، بەخێرهاتی. بەخێرهاتی، سوپاسوامەدەبوونت کاک شادمان. با سەرەتالۆ دەست پێ بکەین، وزە نوێبووەکان چین ئەگەر بێت و پێناسەیەکی بۆ بکەین؟ بەڵێ، پێشەکەی زۆر سوپاس بۆم دەسەرکردنەوەی. وزە نوێبووەکان بەو جۆرە لە وزە وترێت کە سەرچاوەکان سەرچاوەیەکی سروشتیە، واتە لە سروشتەوە سەرچاوە ئەگرن و لە کاتی بەکارهێنانیانە کاتێک کە سوودیان لەوە دەگری پاکن، واتە پاشماوەی زیان بەخش بۆ ژینگە و بۆ مرۆڤ دەرناوێژن و بەوەش ناسراون کە ئەم وزانە بەردەوام لە تازە کرد تازەبوونەوە هەندی پلێشنیان، واتە کاتێک کە بەکاریان ینی خۆیان تازە ئەبنەوە بە درێژایی لاسەر ئاستی ژیانی مرۆڤ، ئەم وزەیە وزەیەکە کە بەردەوام خۆی تازە ئەگاتەوە و توش دوهین نابێت، ینی بەرەو لە ناوچوون یاخود ئیختیزال کەمبوونەوە ناوێ بە پێچەوانی ئەوەی کە پێی وترێ وزەی کۆن و وزەی تەقلیدی یاخود وزەی پیسەوە. ئەوانە ئەو وزانن کە دیارە بە بەکارێنان و بە پێی تەمەنی مرۆڤایەتی بەرەو لە ناوچوون ئەچوون و لە سەرچاوەکانیان بەرەو کەسبوون نەڕۆن. ئەبێ ئەوەش بزانین کە ئەم جۆرە لە وزە وزەیەکە کە مرۆڤایەتی لە کۆنیشدا لە پێشیشدا بەمە دەستی پێکردو بم بە سوود وەرگرتن لەم جۆرە وزەواتێک کاتێک هاتۆ دەسەرەوەی کە وزە سوود لە وزە وەرگرێت ئەم جۆرە لە وزەی بەکارهێناوە. بۆ نمونە کاتێک کە چارۆک کاشتی بەکارێنەوە چارۆکی پێکردوەوە پشتی بەسو بە وزەی با یاخود لە ئەوەی پێوەترێ لە ئاش و لەمانەیە ئیسوادی لە ئاو کردو وزەی ئاو کردو بۆ گەڕانی ئاشەکان یاخود لە وزەی هەوا کردو بە هەمان شێوە بۆ گەرمکردنەوە پشتی بە وزەی خۆر بەستووە. بەڵام کاتێک مرۆڤ وزەی گەیشتە ئەوەی کە وزەی سەرچاوەی وزەی پێست بدۆزێتەوە بەسمان پێی نەوت و پاهێنەکانی نەوتە کاتێک ئەمانی دۆزیەوە پشتی کردەوە ئەم جۆرە لە وزە. بۆ لەبەرەوەی بەڕاستی ئەمە لەو کاتەدا لەو زەمانە تێچوو و دەرهێنان و سوود وەرگرتنی ئاسانتر و ینی مدەیەکی کەمتری ویست بۆی کە سوود لێ وەربگرێت. بەڵام خۆشبەختانە جارێکی تر لە سەردەمەنیەکانە بەهۆی ئەو کارە ساتێک کە ئەم جۆرە لە وزە وزەی پیس مە بەسمانە کە خۆڵتانی جارێکی تر مرۆڤ ئاوڕیایەوە بۆی کە سوود لە وزەی پاک یاخود وزەی نوێبوو وەربگرێ و بە تایبەتیش کە وزەی کارەبا ینی بڵێم هەنگاوی دووەمی وزەکە وزەی کارەبا دۆزرایەوە بۆ ئەمە بەس بۆی سوود لەو وزانە بیگۆڕێ بۆ وزەی کارەبا گەڕایەوە بۆ ئەم جۆرە لە وزەکە پێوتری وزەی نوێبووە. باشە، بە شێوەیەکی گشتی لە ئێستادا و لە سەر ئاستی جیهانی و لە سەر ئاستی هەرێمی کوردستانیش بەکارهێنانی ئەم وزە نوێبووانە و بۆ بەرهەمهێنانی کارەبا لە چه ئاستێکدایە؟ ئەتوانی بڵێ بەڕاستی لە شوێنەوە بۆ شوێنی تر ئەگۆڕێ لە هەنێ ناوچە هەیە بە شێوەیەکی باش و بەرچاو هەنگاوی ناو و پلانیشیان پلانی بۆکوڵێ مستەقبەلیشیان هەیە بۆی کە زیاتر سوودی لێ وەربگرن و زیاتر بەشێکی بەرچاو لە سەرچاوەکانی پشتبەستن بە وزە پێک بهێنێ لە وڵاتانە و لە هەنێ شوێن هەنگاوەکان بەڕاستی کەمترە و بە شێوەیەکی کەمتر سوودی لێ وەرگیراوە لە وزانە. بۆ نمونە لە هەندێ وڵات هەیە گەیشتووەتە ڕێژەی لە سەدا چل ڕێژەی ینی پشتبەستن بە موزێ و بەشداری لە وزەی سەر پێکهێنەری وزەی ئەو وڵاتەدا لەانێ شوێن لە سەدا 25 بەس ئەوە هەیە بەڕاستی کە جۆرێک لە هوشیار بوونەوە جۆرێک لە تێگەیشتن هەیە کە ئەمە پێویستە مرۆڤایەتی پێویستە جیهان هەنگاو بنێ بۆی کە سوود لەم جۆرە لە وزە وەرگرێ بۆی لەو حاڵەتە ناهەموارونە تەندروستی کە تێککەوتۆ لە ڕووی پیسبوونی ژینگە و تێکچوونی ژینگە و ئەو حاڵەتە بەجێ بێڵێ. باشە، لە هەرێمی کوردستان کارکردن لەم ڕۆ ئاسانە یاخود با بڵێین چۆن دەتوان بە چه ڕێگە و میکانیزمێک بتوان کار لەم بابەتەیە بکەن؟ لە ڕاستیە مەسەلەی هەروەکو پێش ئاماژەم پێدام مەسەلەی گەڕانەوە بۆ وزەی نوێبووە
پیویستی با جورگ لحوشیار بونه و حوشیار کردنه ها با بایی که تبگین لوی که لحریمی کردستان و حوشیاریه هست؟ بشوی که گشتی بشوی که گشتی ما بسمه او حالا لهمو یعنی وزینی او رو بروی ام حالا استنگانه با تو جیانده ابید کار بکرد لچن آستی که براست یکی لو آسته برس کردنوی آستی حوشیاریه که ام وزیه چه سودی مروف چه سودی کلی و رگری کاتی پشتی پیه بسته ولاتان چه سودی کلی و رگری کاتی پشتی پیه بسن دیارم با بسته که پیه وی که در باز بونه لو او کار آخر او ولن بین خرابانی که وزی پیس ای کاتی جنگو دواتر مسئله تیچوی یعنی وزه که کاتی که تو سودی ولی و رگری برانبر با وز برانبر با سود و رگرتن لیکی ای وزی اگر وزه ام تیچو بو از چو از یک منافذ بو که برکی او جوری تری لو ذکر کوزی پس او کاتالی اتوان رید یعنی هنگاو بنجاتو خو یعنی هنگا هین یک ابیت هنگا گنی بو یک سو دی ورجه برو پیش بشد و مسئله تریش پیوسته با هاندان و براستی او یک بنگزی پیوت انتنسیو یعنی پرجیری کردن و دعمی ام جوره لوزه با ویک کاتک هرچ کس هرچ هاولات یک بیو سود لام جورا لوزو بگری پیویست لالان حکمت ولا لان اینو جورا لد دعم بیت آره انجا ام دعم دعمی من بیل ری پاره ولا ری حکمت خوی راست و خو دواتر با بازار کردنی ام جورا لوزا کاتک یت خریت میدانی که استثماری تیاب کرد یا خود او کسی که خوی برهمی اموزه برهمی اند تو آن نتیجه لشیوی پا پاره است یا یعنی نتیجه گی بر بگیری تو باشه به برآورد با وزکانی دیگه و کنوت و گاز ور و او برهمانانی کلا نوت و گاز دمنت او و دو جار با برهمانی کار با بکاری دیند تیچ و کی بکاری نانی وزی نوی بوکان یعنی بشه که گشتی با ولی وزی خور با هر وزی کی دیگه تیچ و کی کمتره بل راستی پیشتر ام جوره لوزا یعنی منافذ نبود با جوری بله بلام خوشبختانه لم سالانه بشوی کی زور برچاو رویلا داکشان کردو مسئله تیچوی وزینی و بو یا استا اتوانی بلی لا لا اس الی یک اسان لهنشون لهنشون لا یک اسان لهنشون بقدر کم یعنی لا اس لا اس کی کم تریا تیچو کی ل ببراود بو زی بیس بو ار اور شوی کردو کا هنگایی برچاو ببین رید برور او آراسه و برگرتن برنامه و جوره لوزه بد و داد شونه کن لحری میکروستان و بود تیچوی وزا نوی بو کن دکره بلین کم تره ببراورد با وزا کانی دیگه؟ ام براورد کاری تاییست کراوه؟ ام براورد کاری براسی لراسیت لبرو ایما لبدایتی آوردانو این بلای ام وزی نوی بو کن و بطایبتی وزی خور لیرم مستان یعنی ناتوانی صد لصد یعنی تا اسابلی بلی تیچوکی کم ترا بلام کمالک فاکتر هست کمالش ته که اگر بخرید از بخرید آستی یعنی بخرید او آسو که با پاره مزنده بخرید اتوانی بلی فعلا تیچوی کم ترا ام جوره لوزه ما او کشتانش چین او فاکترانش فاکتری یعنی اگر بخرید با پاره زیانی ام جوره لوزه تو ام جوره لوزه ل او زیانانی که لسر آستی کمالیاتی با سر کمال گای بجیاله اما بکی به باره بکی تیر می پاره اتوای بلی تی چوکی کم تر لا وزین بن مون تو او نجات بون لکمال درد مو درد و درم نخوشی که بهوی ام بهوی وزی پیس و بتایبتی نخوشی گانی تایبت بسنگ امانت دو چاری حولاتی بلم مریم اگر تو اما بکی به پاره بزانی اما تی چوی لروی درمان لروی جا این کردن لی ام وزی تی چوکی کم تر براسی باشه که اکشاد من اگر من بین وکو نمونه حریم کردستان دابنین بو نمونه بو برهمهنانی بیزگی که کاره با پیویست من با دیاری کردنی نوچیک ابید بوی که بتوانی سود لطیش که خور یار هر وزی که دیکی نوی بو ور بگرین لسر چه پیور یک او نوچه دیاری اکرید بله اگر ما وزی خور سود ور گرتن لوزی خور بکین با پیور باشا دیاره با درجه یکم تیشکی خور یعنی زوری تیشکی خور یا خود بلند شد دی تیشکی خور برکوتنی تیشکی خور بود تیشکی خور به هند ور اجیریت تاوکو اما ام لشونه قبلن طبعا کم کم بونوی تیشکی خورش با چی کم بیتو با بونی بر بست با بونی بر بست بردم امینانه
اگر ایمش لشو اگر شوینه کان شوینک برکوتی تیشی خور لا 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 بلای مدرجه روزه که زیاتر بود یاره ام شوینش جگی کو پیگی کی باشتره بوی که استثمار بکرید بو هیز نو چک دیاری کرا بو بتوان رت سود لوزی خور ور بگیریت خوشبختانه ایم هرمی کوروسان براسی لروی او ایم بر رادیشن نای ابی بوزین لروی رادیشنو یعنی رادیش اسه کی معقول و برزه براسی وکو بشوی کی گشتیم وکو ناوچش ایم آلین بله ناوچمان ناوچکانی حرمی کردستان ناوچی شیعه و باشن با سود ورگتن لوزی خور اگر لو سیر که ناوچی فراوان و یعنی کراو من هبید ناوچی باش من اگر شاخکان با بونی شاخ و برزایی با هند ورد بگری که بتوانی اسفا سودی لیوک بله لبارو بگنجا و بوی که بشوی که زور برشاوانا سود لوزی خور ورژیر لمحالی باشه او بدو دات شونانی که کراو با کارنانی وزنی بوکان لاری میکروستان تنها لسر خور کراو یا خود لسر باش کراو یا خود لسر جورکانی دیکش کراو او یعنی بابتی کی دیکا اما براسی تا ایسا طبعا بونی ام سرچاوانا سرچاوی وزی نیو بوا بلا لشون بو شون اگوارد ممکنه هنی شون شون هی ل سرچاوی که زور دولمان بیه لویت ل سرچاوی سرتای کن مبسمان زور دولمان بیه لویت را کمتر لا هني شن شوي انت لا وزي وكوباي دولمان بلا وزي خورا كم تربي وكوي اسا ولات اوروبيا كان براسي ابن جد بالنسبه لي كدوسان براسي ايما وي وكوبشي وزني بو كان وكوين بين السيب السي ار بس ار راس ياخذ السيب واري ام وزي بشوي كي تشر هين ما ايش مال السيركل دو وزي او هيدرو كابيوتين هيدرو لا قلب وزي خور ولا قلب وزي بايا اما فوکسی زیادتری خراب دستر و کو کوکنوی داتای سرتایو مزن دکردنی او رژی او زیل روی پتانسیل هم با تأکید اما به نسبت وزی خور او گمانی تیانی که ناوچه کی باش ولی بارین با استودور گرتن لوا به نسبت وزی آویش او به همان شیوا تو این بلند برای کی باش پتانسیل من هی که تو این رز دشیوی پروژی مینی هایدرو چوب چوب استفاده ل وزی آب کرده. اوی می آمینه تو وزی باه. وزی با به حقت یعنی اما لبش وزنی با کان در برداوم این لواي که برداوم بین ل ماوی کی باشه که داتای سرتای کوب کینو که ما با خیرایی بر داتای سرتای بری با خیرایی بعد دست بیه که یعنی لسر وزی با. اتوانیم بلین براسی اما با معدل رجی خیرایی با ل صالکه ل لمهری ما لو بابي نو تشك سينو تشك سهرم سي محافظه جاوزه اما لها سليمانيه قبل ما نمونه وربرين لهاني نو تشي اغاتا شج متر لسر ساكنت شج ما شل بو سهر ثانيك لا بمعدل صالك لهاني نو تشي اغاتا او كاما تار راديك تار راديك كريبلي بتوانريد استثمار تار راديك تيابك باش هرچند آمازور جدواهی یعنی نیا بو آم سکاتا با بقارندن با وزاد کنن کن، بله من با پیشکوتی نی تکنولوژی، با برای پیشونی تکنولوژی لبواری و زیت باه که مثلا پی و توربینه که اس فاکتوری باشه. کاش شادمان. اما لهرمی کردستان و کبابلی نگر اما باسی هرم کن. بو گرینی و زیت نبو بو بشوی که سودی لیور بگیرید. پیوستی بگمان با کاملاً آمری پیشکوتو تعبت هی بو بواره. اتوان بلین لیر ایما تو او آمرانه من طابی هی یا خود توانای بدسینانی و آمرانه من هی بوی بتوانی او زیب گوارین بشوی که سودی لیور بگیرین؟ بتاکید مالا بنسبت بانمون او زی خور تو پیوستید با پنالی خور هی پنالی تختی خوری هی که زور با آسانی اتوان رید بگین رید تیر و گشتو شول مازار بونی هی هر وها پیوستید با گورر هی بوی که او زی کاتی که دست دکه طب لرگی اما کار به همون پیالی موزی تیاری بر دوام بیگواری بو بر گور راو که ویکل آشی زولا امیرم کانی نو مالا زیاد پشتی پی بسه پیوستد با امیرگی پیوته اینفتر اما شر زور با آسانی گاتی رو بازار کان امر زور لبارن بوی که دستی اما شی پی بگات هر وها باتریج با آسانی اتوان دستی پی بکه امیرت و سود ورگرد امانت اویتریان که بزی باه که پیوسته با جا دیار
توربین هی توربین تایبەت هی بو کمپیوتر بن توربین هر چن اما بشوی گشی گواسنوی لگواسنوی تو زحمتی کشما کش کش هی بلم بشوی گشتی بالا تو ان رد سی پی دز بگین رد بم با امیرانو بگین رد ایروس سیسمات لو بارا باشا کاک شادمان دو پرسیارم او بیت بشوی کی گشتی حولکانی بروبراتی کربای هری مروا کربای سلیمانی لمروا چهنگاوی کیناوا تا بتوانن حول بدن بو برهمینانی کربا پشت با وزن و بوکان بسن بله بله راستی که لبیدیت شا اشارتم پیه کمالک هنگاوی این هی هنگاوی سرتایی که هنی کن پیوندی به هنگاوی یاسایی و سیاسی و تو کل تکی اداری و هنی کشان یه تکنیکی پیوندی به هنگاوی تکنیکی و لعنتی برسکنوی اصلی تکنیکی لو بوارده اوی که پیوندی به زینوی لراسیه است یا سایک لبرد سایک لخوشبختانه لصالی پاره درشو هر وقت هاوشوی ولاته کانی ترکلم روحانی ناو به ماده سنبیا کرد و با سودورگرتن و با بگرخستنی رولی وزنی با کان ل هرمی کدوسانه که اتوانی و دامن ره به انگاهی که گرنگو باج لو رو امش تبنی اوا کات هم با ل اسبوکو استثمار و کوبر هم با برهنان کسی کبیه و برهنان کلا باری وزنی با کان بته بته وزی خوره بتوانی استثمار که همیش بکو حوالاتی که بتوانی ل مالکی خواه سود ل موزه ور بگیرو ل بکم کرنوی بسو و کالکتی چی بسولی کار وی معنی بتوانی موزه با کار بینو خوی پشت بیه بسته اما پش یعنی هنگایی کی باشو پشتیوانی کی باشه با موزه و کو اوی هنگای عملی و جدیش کاملا چند پروژه بره وی براسی ل و کو وزارتی کار آبونم و سه پروژه است ل ل ل ل پروسه جه بجه کدنو بچه گیان دن هست که پروژه 25 میگا هر یک بار سپاره است که 25 میگا 25 میگا یعنی لو آسته هست که آماده وایم بله هنگایی باشه و کو جانب اوی که خلق خوی بتهابتی و این کان یعنی بزنس کان و آمانه اسم پروژه دو میگا واتیه بینیم لشاری سلیمانی که لونی لام پروژه هستن افتتاح کردن مالی که تایب تو که پروژه که دو مگاواتی بود و برای خرید روز بسرال شبکه کاربر اجتماعی و کاربر بر همه اینها. بله. زور سپاس. زور شاد من شکری سعید. اندزیر لباسی و زنی بود که لبرو برای تیگشتی کاربر اسلامی. سپاس با آمده بودن سپاس.